رنگێکە؟ سەقاڵی چ ڕەنگێکە؟ زەرد زانی چ ڕەنگێکە؟ زەرد چ ڕەنگێکە؟ سوور چ ڕەنگێکە؟ شین خۆ باربیتەکانم بەسەریە چ ڕەنگێکە؟ شین چ ڕەنگێکە؟ پەقەڵی چ ڕەنگێکە؟ زەرد؟ نا چ ڕەنگە؟ چی؟ پرتەقاڵی ڕاستە چ ڕەنگێکە؟ شین قەیناکە قەیناکە چ ڕەنگێکە؟ پرتەقاڵی چ ڕەنگە؟ شین چ ڕەنگە؟ پرتەقاڵی خەریو چ ڕەنگێکە؟ زەرد